شێوازی نووسینی پیتی لا پیتی لا لە دوو بەش پێک دێت. بەشی یەکەم بە دوو هەنگاو، هەنگاوی یەکەم بەهێڵێکی کەوانەیی لەسەرەوە بۆ خوارەوە پاشان بۆ لای چەپ. و لە هەنگاوی دووەمدا بەهێڵێکی لار لەسەرەوە بۆ خوارەوە بۆ لای ڕاست. لە بەشی دووەمدا هێمای حەوت لەسەرووی پیتەکە زیاد دەکەین، ئەویش بە دوو هەنگاو، هەنگاوی یەکەم بەهێڵێکی لار لەسەرەوە بۆ خوارەوە بۆ لای چەپ، و لە هەنگاوی دووەم بەهێڵێکی لار لە خوارەوە بۆ سەرەوە بۆ لای چەپ.